بادیان پرچی دوودانە دوو دەکاتە چەند هەموو کێک بادیان نووسوو دەکاتە چوار کەچی ئەمن لە حسابانەورەی کەم دەهێنا و داهاتمە خوار ئەویش تەنیا لەبەر ئەوەی لای من وابوو دوودانە دوو دەبێ بە یەک نابێ بە چوار لای من وابوو ددان و دوورین و زبان نابن بە چوار دەبن بەزار بە تێگرایی دەکەن هاوە لای من وابوو دوو دەست و دوو لاقی مرۆڤ نابن بە چوار لە لەشێک داواتێنەکات لای من وابوو گەڕاک خان و کۆڵان شەقام نابن بە چوار دەبن بە چار تێدا دەژین دەوڵەمەند و خەڵکی هەژار لای من وابوو کۆلکە و ڕیشە لەق و گەڵا نابن بە چوار دەبن بەدار هێندێک کورت و هێندێک درێژ وەکو چنار لای من وابوو ئەمین و دڵ جوانی پاچی نابن بە چوار دەبن بە یار لە لای دڵدار ئەو هەمووی وادوو بەدوو دەبن بە یەک نابن بە چوار یەکجار زۆرن بەڵام لەکوێ دێنە ژمار تەنیا ئەوەندەی دەزانم ئەگەر لەشم تۆت پارچەکەن بمدە لەژێر گول لەو ڕەگبار بچمە سەردار خەڵ دڵم دێتە سەردار کوردستان هەر وڵاتێکە و نابێت يتذكر الكردي حين أزوره غده فيبعده بمكنسة الغبار إليك عني فالجبال هي الجبال هويتي لغتي أنا وأنا أنا لغتي أنا المنفي في لغتي وقلبي جمرة الكردي فوق جباله الزرقاء فلا يغني حين يدخل ظله شجر الأكاسيا أو يبلل شعره مطر خفيف بل يناجي الذئب يسأله النزال فإن الكرد يقتربون من نار الحقيقة ثم يحترقون مثل فراشة الشعراء ليس للكردي إلا الريح تسكنه ويسكنها وتدمنه ويدمنها لينجو من صفات الأرض والأشياء ئێوە ئەتوانن شعرمان دەربەدەرکەن گوڵدانەکانی چیرۆکمان ورد و خاشکەن ماڵەکانمان بدەن بە خۆری دووکەڵ و دەبا بەدا و بە کۆمەڕ بیان جۆزنەوە کێ نایزانێ ئێوە ئەتوانن ئازارمان لە پێکەنینی خۆتانە بتێنەوە ئەتوانن بەڵام ئەوەی لە خەونی گورگە بۆرەکەی یەکەمەوە نەهاتە دی و ناژیەتە دی ئەوەی هەرگیز پێتان ناکرێ سڕینەوەی ئازادیە لە ڕۆحمانە کوشتنی عەشقی ئەبەدی دار و بەردە لە ناخمانە ڕاماڵینی خۆشەویستی دیار بە کر و کەرکووکە لە دڵمانە کۆتایی ئێمە کاتێکە کە کۆتایی هەناسە هات ئەوەی ئایە و نابێ بەنا کوژانەوەی ئایندەیە لە چاوی یەک بە یەکمان